سەبارەت بە جوڵەی وەرزشی بە ناوچەی مەچەکی دەست لەگەڵ ئانیشک. بە تایبەتی بۆ ئەو کەسانی کە گیرانی تونێلەکانی مەچەکیان هەیە یاخود کێشەی ڕۆماتیزمیان هەیە یان ئانیشکیان کێشەی تێنس ئەلبۆیان هەیە یاخود ئازار و هەوکردنی ئانیشکیان هەیە. ئەم جوڵانەی ئەمڕۆ هیوادارم هەمووتان ئامادە بن بۆ ئەنجامدانی و دوور بن لە هەموو ئازارێک. دەست پێ ئەەکەین لە پەنجەکانەوە وەکو سەتایە گەرمکردنی پەنجەکان چەند بتانی بە تونی پەنجەکانە بکەیتەوە و دایخیت بیکەیتەوە دایخیت. دەست پێکن دوو سێ چوار پێنج شەش حەوت هەشت نۆ دە. ئەمە یەک جار ئەنجاممانە ئەبێت خۆمان لە ماڵەوە دووباری کەینەوە و سێباری کەینەوە کاتە دەجار سێجار بۆ سێجار دووبارە ئەکرێتەوە. ئێستا ڕاهێنانی دوو هەم هەوڵین پەنجەکانمان ئەنووسێنین بەیەکەوە بەم شێوازە پاڵ ئەنین بە پەنجەکانەوە بۆ لای ڕاست بۆ لای چەپ ڕاست چەپ. ئەوەی زۆر گرنگە هەوڵ بین قۆڵمان لەگەڵ یان نەجوڵێ، تەنها پەنجەکانمان فشارە خینە سەر دوو سێ چوار پێنج شەش حەوت هەشت نۆ دە. ئەمەش سێجار ئەنجامی ئەین ئەم جوڵەیە. تۆ زێسراحەت بە پەنجەکانەیت هەڵین سراحەتی پێبین چەندێک ماسولکەکە گرژیکەی ئەوە سوودی زیاترە بۆ تۆ. پاشان دووبارە یینە سەر ڕاهێنانێکی کە پەنجەکانمان هەر بە فشارە خینە سەر پەنجەکانمان کۆ ئەکەینەوە و ئەیکەینەوە دوو سێ چوار پێنج شەش حەوت هەشت نۆ دە. ئەمەش سێجار ئەنجامی ئەین. پاشان پشوەکەین بە پەنجەکانمان سراحەت بە ماسولکەکانوانەین. دواتر هێنە سەر ڕاهێنانی دواتر پەنجەکانمان گری ئەین لە ناویەکە هەوڵین وەکو دائرەیەک دروست دەکەین یان بازنێ دروست دەکەین و لای ڕاست تەواو بازنێکی تەواو دروستکە مەچەکەکانە تایە بجوڵێ، یعنی نەک پەنجەکانە تەنها ئەبێ مەچەکی هەردووکی تەواو بیجوڵێنی دوو سێ چوار پێنج شەش حەوت هەشت نۆ دە. بە پێچەوانەوە بەرەو لای چەپ دوو سێ چوار پێنج شەش حەوت هەشت نۆ دە. سراحەت بە پەنجەکانە ئەیەیت هەروەها ماسولکەکانە ئەمەش هەر بۆ سێجار ئەنجام ئەدرێت. ئێستا مەچەکی دەستمان گەرم بوو با بڵێن ماسولکەکانی ئامادە بوو هینە سەر ناوچەی ئانیشکمان. هەوڵێین شانەکانمان ڕێک ڕاگرین بۆی جوڵەکە تەنها بۆ ئانیشک بێ قۆڵی لەگەڵا نەجوڵێ. چیەکەین بازنێ دروست دەکەین بە دەستمان بۆ لای بۆ دیوی دەرەوە یا خۆت بۆ لای ڕاست. بۆ نمونە بەم شێوازە تەواو دائرێ دروست دەکەی تەنها بە ئانیشکە، یعنی ئەبێ ئەمە و جێگیر بێت
امیان جیره بی یعنی ناکری تو ام قولت اعوا بجولانی اما جولیشی که که ابی بجولیشی دو جولی تایبت اما تنها ام جیره که تنها آنیش که اجولینی زول لسر خو بودیوی دروا حتا دا استاب پیچوانی اعوا بودیوی نا اعوا طواو چنیک دائره که گەورە تر بێ ئەمەنە نەرمی جومگەکە زیا ئەکات. زۆر باشە دەستی بۆ خوارەوە سراحەتی پێبە ئەمەش ئەینەشێت هەر سێجار ئەنجام ئەدرێ. پاشان جوڵەی هەر لە هەمان شێواز قۆڵ ڕێک بەڵام هۆکو بەندولی سەعات دەستێ بۆ لای ڕاست و بۆ ناوە دەرەوە. ناوە ئەمە جومگەکەش نەرمی بوو ئەگەڕێتەوە لە هەمان کاتە ماسولکەی هەندێ ماسولکە بە جیاواز ئەجوڵێت. زۆر باشە. یەک، دوو، سێ، چوار، پێنج، شەش، حەوت، هەشت، نو ده دست داگره ئەمەش هەر سێجار ئەنجام ئەدرێ پشوویەک ئەیەیت دواتر دەسم ڕێک تەنها لە ڕێی مەچەکەوە ئانیشکم ئەسوڕێنم بۆ سەرەوە دوای ئەیگەڕێنمەوە بۆ دواوە بەم شێوازە مەچەکی دەسێ بۆ سەرەوە دوایی بۆ دواوە یەک دوو سێ چوار پێنج چە نەتوانی بیبەیتە دواوە بۆ تۆ باشترە حەوت هەشت نۆ ده شوێکەی سراحەتەکەی هەمیشە پێش بەرنامەکان ڕاهێنانەکانی پێشووتر ئەنجام بە تاوەکو ئامادەبی بۆ ڕاهێنانی ئەمڕۆ و سوودەکەی زیاتر پێگە.